قەزای کەفری تا درەنگانێکی شەو بەڕووی هاوڵاتیاندا بەکراوی دەمێننەوە و هاوڵاتیانیش لە سایەی گیانفیدایی هێزەکانی پێشمەرگە هەست بە ئارامی دەکەن و بۆ کڕینی پێداویستیەکانیان تا درەنگانی شەو سەردانی بازاڕەکانی قەزاکە دەکەن. هاوکات ئەو ئاوارانی کە ڕوویان لە قەزای کفری کردووە دووپاتی دەکەنەوە. ئەو ئارامەی لە قەزای کفریدا بەدی دەکرێت لە سایەی قوربانیدانی هێزەکانی پێشمەرگەیە. ئەو ئاشتی و ئارامەی کە لەسایی هێزەکانی پێشمەرگە و ئاسایش و پۆلیسی هەرێمی کوردستاندا فەراهم کراوە وای کردووە کە کوردستان بێتە پەناگەیەکی ئارام بۆ تەواوی پێکاتەکانی عراق. لەو چوارچێوەیەشدا هاوڵاتیانی قەزای کفری تا درەنگانێکی شەو لە بازاڕەکاندا سارقاڵی دابینکردنی پێداویستەکانیان و ڕاشی دەگێنن فیداکارەکانی پێشمەرگە و وێزامنیەکانی تری کوردستان نەک تەنها بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان بەڵکو بە هەزاران ئاوارەی ناوچە جێجەکانی تری عێراق کوردستان بە گونجاوترین و ئارامترین جێگە دەزانن بۆ داڵدەدانیان لە هەموو ڕوویەکەوە. دۆخێکی ئەمنی وا گوزراوە بۆ ئەمشارە بۆ هاوڵاتیانی ئەمشارە بە کورد و عەرەب و تورکمانیەوە بە ئاوارەکانیەوە بە هەموو چین و توێژەکان جێی دەستخۆشیە لێرەوە دەستخۆشی بکەین لە هەموو برا پێشمەرگەکان لە بەرەکانی جەنگ لە هێزەکانی ناوخۆ لە پۆلیس و ئاسایش بەڕاستی ئەمنێتێکی ئەوتۆ پارێزراوە لێرە وایە لەسەر جادەکان بخەوی لەسەر شۆستە و سەقامەکان بێخەم ئەخەوی پێشەکی ئەم وەزعوەزایەکی زۆر ڕێکوپێکە بۆ ئەوەی ئەمن و استقراری بەردەوامەتیایە لەخۆ بەزیاوێت خەڵکانێکی زۆر زۆر هاتنەتە ئەم شارە نەک سەران سەر کوردستان ئەمنی استقرارە لەخۆ بەزیاوێت ئەمیش نەعمەتێکە نەعمەتێکی خواییە یعنی ئێمە زۆر زۆر سپاسی لجنەی ئەمنیەکەین بە گشت شێوەیە دەستخۆشی لە هێزەکانی پۆلیس و ئاسایش دەکەین کە بە شەو بە ڕۆژ بە بەردەوامی لە مانگی ڕەمەزانە پارێزگاری لەم خاک و نیشتیمانە ئەکەن و ئەمنێتی شارەکەیان پاراستووە جێگەی دەستخۆشیە بۆیان و هەروەها سپاس بۆ خوا کە خەڵکێکی زووریش ڕووی لێمان کردووە خەڵکی غەریبە و ئاوارە ڕوویان لێمان کردووە و لەگەڵەوە شار ئەمنێتی شارەکەمان پارێزراوە ئاسایش و ئارامی بەرقەرار بووە بە ئەویش لە سایەی هێزی پێشمەرگەوە کە جێگەی خۆیەتی لە هەموو شوێنێکا باس بکرێن دەستخۆشیان لێ بکرێ بەڕاستی پێشمەرگە سمبولی نەتەوایەتیە پاراستنی خاکی نیشتیمانیان گرتوتە ئەستۆ هیوای سەرکەوتنیان بۆ دەخوازن. هاوکات و ئارانشی کە لە قەزاکەدا نیشتە جێبوونە ئاماژە بۆ دەکەن ئەوان بۆیە ڕوویان کردووەتە ناوچەکە چونکە دڵنیا بوونە لەوەی کە لەسایی پێشمەرگە و تەواوی هێزە ئەمنیەکانی تردا سەر و ماڵی هەموو لایەکیان پارێزراو دەبێت بۆیە هەموو کات ئەوان خۆیان بە قەرزداری کوردستان و هێزەکانی پێشمەرگە دەزانن. قەزا کفری من الشايس إلى الشرطة إلى مواطنين بالنسبة لنا جيدة جدا. هێزەکانی ئاسایش هێزەکانی پۆلیس و هاوڵاتیان لەگەڵ ئێمەدا زۆر زۆر باشن بۆیە ئێمە ڕوومان کردووتە ئەم قەزایە چونکە دەزانین سەر و ماڵی هەموو لایەکمان پارێزراو دەبێت بۆیە ئێمە هەمومان خۆمان بە قەرزداری هێزەکانی پێشمەرگە و هێزەکانی تری کوردستان ئەزانین. حاسین بل ئەمان هەست بە ئەمان دەکەین سوپاس بۆ خوا کوردستان بوو ئێمەی پاراز لە تیرۆریستان بۆ سوپاسی پێشمەرگە دەکەین داواکاریشین بگەڕێنەوە بۆ سەر ماڵ و حاڵی خۆمان. بەو پێی قەزای کفری ناوچەیەکی سنوورییە لەگەڵ بەشێک لە ناوچەکانی ناوەڕاست و باشووری عێراق لە ئێستادا زیاتر لە 5000 ئاوارەی ناوچە جێجەکانی تری عێراق ڕوویان کردووەتە قەزاکە و لە کەشێکی ئارامە دەگوزەرێن. لە کفریەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک. بەر لە کۆتایی سەردێڕی هاوڵەکانتان بیردێنمەوە.